سڵاو ڕێز و خۆشەویستیم هاوڕێیانی خۆشەویستم، بەخێر بێن بۆ ڤیدیۆیەکی نوێ. سەرەتا دەمەوێت $10 ببەخشین ئێوەی خۆشەویست. کارەکە زۆر زۆر ئاسانە. Channel ێکی خۆشەویست هەیە لە ناوی یوتیوبی کوردی بە ناوی تاسان، خاوەنی 4000 subscribe ە. ڤیدیۆی زۆر جوان بڵاو دەکاتەوە، ئەو جۆرە ڤیدیۆیان بڵاو دەکاتەوە کە من زۆر زۆرم حەز لێ سەیری بکەم، ئەویش ڤیدیۆی ڕاپۆرتە، چیرۆک دەگێڕێتەوە لە ڕێگەی ڕاپۆرتی جیاواز و ڤیدیۆکانی زۆر زۆر جوانە. حەز دەکەم ئێوە بچن subscribe ی بکەن و لینکی ئەو ڤیدیۆیە نوێی خۆی لە description دادەنێم و لەژێر دوگمەی ڵایک دایدەنێم. کاکە تاسان دەڵێت $10 دەبەخشمە ئەو کەسانەی کە دێن subscribe ی channel ەکە دەکەن. کەواتە یەکەم شت ئیشی تو چییە؟ بۆ ئەوەی $10ەکە ببەنەوە، subscribe ی channel ەکەی بکەن، وەرن ئەو ڤیدیۆیە بکەنەوە، ڤیدیۆی چەپڵە چیرۆکی ترسناک، ڵایکی ڤیدیۆیەکە بکەن، لە comment بنووسن لەلایەن ژیرەوە هاتوون، ڵایکی ڤیدیۆ بکەن، subscribe ی channel ەکەی بکەن، $10 دەبەخشێتە ئێوەی خۆشەویست. $10ەکەش کاکە تاسان لە ڕێگەی community خۆی لێرە ئاشکرای دەکاتن کەوا کێ بوویتە خاوەنی $10ەکە. ئاسانە، سێ ختوەیە، بەسیتە، $10 بۆ خۆتان دەبەنەوە. ئێستاش بۆ ئەو ڤیدیۆیە glitch انەی کە لە مێژە نەمبینیوە و لە مێژە حەز دەکەم بیبینم، لە مێژە ڤیدیۆی کۆمیدی و funny مان نەکردیە لە channel و وەعدم دایە بە لای کەمی ڕۆژانە ڤیدیۆیەکمان هەبی یان هەفتەی بە لای کەمی چوار ڤیدیۆمان هەبی. So دەمەوێ active بمەوە لە یوتیوبی، پێویستمە پشتگیری ئێوەی خۆشەویستە تاقەم بدەنێ. با یەکسەر دەست پێ بکەین و ئەو ڤیدیۆیە نوێیە خۆشەویستێک بۆی ناردم وتی ئەکید بەدڵت دەبی لەبەرئەوەی زۆر یاری تێدایە کە ئەتوو حەزت لێیە. بزانین کامە دیمەنی کۆمیدیە، glitch ی ناو یاریەکانە، هەڵە تەکنیکیەکانە کە لە هەموو یاریەک بێگومان هەر هەیە بەڵام لەو یاریانە زۆر زۆر زەقن. پێم وابی ئەوە یاری Assassin's Creed ە، بەڵام با سەیری کەین بزانین چیە بە بابەت. Wow، ئەو چەکە دەنگ چەکە. What the hell؟ ئۆشکی لۆ هەیە ئەو یاریە. ئەوە Assassin's Creed Black Flag ە پێم وابی هاوڕێیانی خۆشەویستم. Black Flag بەناوبانگە بە glitch و زۆر glitch ی تاوەکو ئێستا عیلاج نەکرێ. ئەوە یەکێکە لەو glitch انە. دەوی نازانم بوویتە چ، بەس یارێکی خۆشە، یعنی نامەوێ لە یاریەکەی کەم بکەمەوە، بەڵام glitch ی زۆر تێدایە و 30 frame شە تا ئێستا نەکرێت 60 frame. ئەو ڤیدیۆ کۆمیدی یارە زۆر. Okay، یاری UFC ئەوە کا ئەوەی ئێرە نمە لە ئێستاوە. Wow. What was that? ڕا تێنەگەیشتمەوە چ بوو. Okay، ئەوە لێیدا، باشە، بە پێی لێیدا. ئەوە چیە لۆ دەکە؟ ئەها سە okay. What was that? باشە، یاری Halo Infinite. سەری لەناو دیواری چەقیە. ئا دەرێت بڕەوی سەری خۆ بڕە دیواری دا ئەوژە والێ. یاری Forza Horizon. کا سیارە جوانە لە خوانەوە لە هەوای سیارەی داژە هاتەوە. ئەوە چی یاریەکە؟ What the hell? What the hell? گۆ چ ڕوو دەدا لێکوانە؟ Far Cry. Far Cry شەشە. وەڵی ئەویان کۆمیدی بوو، تا play دەکەمەوە. ئەو sound effect ە لەگەریان دانایە زۆر زۆر خۆشە. Okay، یاری simulator ە واکیت ئەس simulator ەکە ئەوە لۆ لە هەوای دەڕۆی سیارە ها؟ کەس سیارە لە هەوای داهاژتێ برای من ها؟ Okay. What? What? کو هاتە سەرێ، کو هاتە سەرێ. Cyberpunk بێ لاقە تەبیعیە ناو دنیا Cyberpunk ی زۆربەی خەکان لاقیان پێوە نییە، شتێکی ئاساییە. ئەو کورسی گماری منیەوە دزیتیان تخوا کورسی ها ئەو کورسی بەس لە کوردستان هەیە و نوع کورسی پلاستیکانە نەمزانێ دنیایش هەیە. تۆت. Everything sucks. Everything دەرێ هەموو شتێک خراپە. تەبعا لاقم پێوە نییە، هەموو شتێکش خراپە. مەقسەدم ئەوە نییە کە لاقی پێوە نییە، یعنی شتێکی پێوە نییە شتا، بەس مەقسەدم ئەوەیە لاقی پێوە نییە. Okay. خەیلێکەتیە بەس بزانە کو خەیلێکەتیە. بەس ئەوەندەیە فیزیکی ئەو یاریە زۆر جوانە بەڕاستی، لەسەر ئەوەندەی مایە بەرنابتەوە. Okay. خەیلێکەتیە. یاری Red Dead. See ya، دەتان بینمەوە. ئەوە قسە کوردیە هەیە دەڵێ بە پێوە دانیشە. ئەو عینە بە پێوە دانیشێ. Guardians of the Galaxy. کا سەرم. کا سەرم. ئەو چ بوو ئەو کو گەیشتەوێ؟ ها؟ هەم یاری نوێ واو واو ئەو کو تاین بفڕی برام فێرە حرەکەم کە تکایە حەزم لێ فێر بم. ئەو ویچەرە بەس لۆ ئەوها سەراقونە. تکایە تکایە بپارێزم دارم کەن. Okay. There's only one thing you have to take Telltale. away from all this. Take it easy. Don't go looking for any more fights. ئەو glitch ە بۆ خۆی یاریەکە نابی ئەوها بکەن لە لەقتێ چکە و لەقتەکی زۆر دراماتیکیە بەس بزانە کو بەسە And try and get some rest. حرەکەی باش نییە ئەو ئەو سی ئەو Fallout ە ئەو بە حساب مەلەی دەکا بەد لە وشکانی کو یعنی توتانی مەلەی بکەی لە وشکانی برای من جوانە کەی عەفیە حرەکانە زۆر جوان Resident Evil 7 wow Nope. ئەجا ئەو لەقتێ بەڕاست ترسناکە ئەوەی جێی کۆمیدی نییە ئەوە ترسناک بۆ لەقتێ کووەت لێ هات کووەت لێ هات Dutch okay Dutch ئەو لەوەت کرد Dutch ە تو ئەی بابە ڕۆک بەردە پێ Dutch wow I'm okay دەنگی Dutch نییە دایان Because he was selling dope too. And he was Mafia. stealing his customers. Now he just needs کو کراو لە ناو دەوتە هاو چۆن کراو لە ناو دەوتە کو to get rid of one last obstacle. Frank Vinci. Where'd you get all this? بوویتە سمێریش لە بۆی ڕیش سمێر هاوچی جووەکان ئەو بەس ئێرەیان نییە چەناگەیان نییە ڕیشتان گیری خواردیە Fallout ی 76 بەس تەبیعیە و یاریە بەخۆی ئەم glitch ە بینە پێش چاوت یەک دەمە خەریکیەتە کۆپتەرەکی دێنی کۆپتەرەکەش بستە ناو عاردی برای من یەک دقە تخوا ئەوێ هەو نییە باشە برای من ئەوێندەر سیسەم نییە ئێرە سیسەمە باشە ئەوێ سیسەم نییە ئێرە سیسەمە هەستە بڕۆ بنوون دەی هەستە دەی کەسە کورسی نووسێ بەو نوعی ها پەقرەجەکە لە بن خۆت دانەیە نەرم خێر بەڵتەی مە دەژی. Piss off while ye still got legs and bollocks and bollocks and bollocks. چی کرد and bollocks and bollocks یعنی بە نەفرەت بی and bollocks بە نەفرەت بی and bollocks and bollocks and bollocks Oh The Last of Us ئەوە چ ڕوویدا؟ ئێڵیەت لەو لای بوو کوات ئێرە کچی من okay طبیعی ئەگلی چانە خۆشم بەڕاستی زۆر تەبیعیە قادر من لەو لایە بەس لەو لایە okay مە حەزم لەو لایە بەسەکەم لەو developer ەکە قادرمیان لەو لایە دانایە مە حەزم لەو لایە بیتن ئاساییە زۆر تەبیعیە دەکە بوویتەوە okay پێویست ناکە خۆت مشۆشکەی ئەو لە coding ەکەی لە بیریان کردی ئەکوانە دیوارە کە خۆت لێدەی بیچی ئەو لای چەند بێەوە نەک قاندرمێ بەسەکەی و بەربیەوە okay جوان بووەوەیان Red Dead Online. Wow! What? کاکە ئی من بوو فەقیر یەک سەعاتە پێوێدا گرتی پاسە بەسی دوو جوان ئەو حرکە بەجدی حرەکەی تانی بکاتن ئەی تانی حرەکەی بکەی والله عافیە ئەوە چییە دەڕوا ئەوە چەقۆ دەسوڕێ هاو یا برە ئەوە جەماعەتی برەیە Uncharted 4 What the hell ئەو کو هاتە وێندەر جوانە ئەو glitch ە جوانترین glitch تا ئێستا دیتبم زۆر سەریع خەت سەریع. وەڵای جواب بوو sound effect ی ماریا لەگەڵ دانا بوو. What the hell؟ ئەو Mass Effect ە بەس لۆ هەیە. What the hell؟ Why؟ ئەتلۆ دوم چاوت ئەو هەیە. چێ گۆتی دوم چاوت ئەو هابی؟ Jesus. What is that? Yes, what is that؟ ئەوە چییە؟ What is that? I don't know anything about that. I'm sorry. چە پەردیشەوە. Oh, God. Days Gone. Okay کورە کا قەلبم برا بەس سەرم هەیە قەلبم نییە زۆر تەبیعیە هیچ دەگۆڕێنێ باشە قەلبم لۆ ناتی هێشتا شتە لۆت نەبووە زۆر تەبیعیە. Hello there. Hello there. Obi-Wan. It's me. ئای باوەڕۆ زۆر glitch نەبوو ئەو لۆ glitch ە بەس بزانم ئەوە glitch نییە دامەچ تەبیعیە زۆر تەبیعیە ئەو شتا ڕوودە ئەو گەمەکانی یاکوزەیە بۆی بابە پشتم ئەو چێ لێ دەدا جنۆکە لێ دەدا ئەها جنۆکە لێرە پام لا کریە ئەوە لا کریە ئابێگەشتی لا کریە ئەوها لە شتش لە بابەتانێ wow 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 هیچ دەگۆڕێن هیچ دەگۆڕێن ئەو لەقتەیە زۆر سادەسە و هیچ جێی glitch ی نییە دەمانچاتە ناو سەرم زۆر تەبیعیە تەبیعی خۆم شۆش مەکە باشە قسەکەت بکە ئەوە chip ەکەی عەلەسەس chip ەکەی ناو سەریتی بەزەوت بۆ دەمانچە دێ چەند جارم پێ گۆتی گەمەی بە ئاگری مەکە دەب خۆدێ. چەند جاریت کەت پێ برێم گەمە بە ئاگری مەکە دیسان دەب خۆدەی. What the ئەو بلە بێجام هاتە دەرێ جارێ. What the f just happened? ئەو عەرەبانە لە کوێ هات؟ There's a rich source of uranium deeper inside the بە جدی شکلی ئەوە یان glitch کردیە؟ Okay ئەستا ئەوە حالیان glitch and get what ئەوە glitch ەکەی. ها بیڵ بیڵ کەر کەر ها نێرک کەر چەند بەر بۆ. What is this? ئێ. ئەزە لە ئیتمانی ئەو شتانە توش بی زۆر ناخۆش لەبەرەوەی ئەگەر security ەکە بتبینی یەکسەر ئاشکرا دەبی جێت کەشف دەبی. ئێ گوناحی وی نەبوو glitch ی کردبوو. What Wow. the hell is even that? ئەوە چ بوو؟ What the good? ئا بە جدیوە بەرە بەرە شتی قۆڕ دێتە ناو وەزعەکەی. This just came in. This just came in. Have a look and go to work. Have a look and go to work. Are you good, bro? ئەوە breaking break point Ghost Recon ە. برای من دەرکە لەو لایە باشە دەرکە لەو لایە عەقست کە یەک سانتیمترکە بڕا و لای شەکە حەل دەبی بەخوای پێویست ناکەوە غار بێ عەقت دەبی. Are you good, bro? باشی برای من باش نییە. ئەسپەکان glitch ی کردیە. Howdy partner. Howdy partner. ئەی چۆن برای من باش ئاوارت. بەس ئەسپم پێ نییە بەس خۆت تێکمە دەوەرە ئیشەکەی خۆت بکە زۆر تەبیعیە. تەبیعە جار جار ئەسپەکەی منەوە خۆی بزر دەکە شەرمێ دەکە. Here, take this for your time and your care. It weren't nothing, ma'am, really. Well, it was to me. پۆلۆ پشتی ئەو ئەسپەی ڕەنگی سوورە. وای چ ڕوویدا؟ لۆ لەوێ دانیشت بوو ئەو ئافرەتە هاتە خوارێ بنی ڕەنگی سۆرە. فکری خراپ ناکەم بەس لۆ. It was to me. ئەوش glitch ەکە بوو. ئەو کابرایەک سەعاتە فەقیرە تا ئەو ئافرەتەی ڕزگار کردیە. ئاه NPC یەکیش دێ بە ئاسانی دەیکوژی. Okay. Okay زۆر تەبیە نیوە ئێسپەکەم load نەبوو هێشتا ئاسایی هێشتەشی ئاسایی ئەشتان ڕوت دە لە ژیان ڕاستیش ئا جاوێ لە خێوێستای بەس عقلت نیوە ئیش ناکە بەس نیوە ئیش دەکا هیچ پەیوەندیان بەیەکەوە نییە بەس funny ە okay پێ بکەن لە بەخاتری من. Holy Jesus. What is that? ئەو لاقت لەوە لێ. What the hell? دەوت قەبات کە قەلب پێ تێکچوو. Give me a hand here! برام لە پشتا و عەکس دەڕۆی؟ Bro, what the f is this? ئاساییە شتانان تەبعی وەرگرن okay ئینترتان فراوان بی. Hey, Joel, Ellie. Perfect. Don't you dare take it off. پرچی قۆپاوە بەس کراکە. Get going. با بڕۆین. لەو دیمەنە چەند خامناکە. ئەسپەکەی ئێل لێوێ نییە زۆر تەبیعە. ئێستا دێ ئێستا دێ ئێستا دێ باش ئێستا دێ. ئێستا دێ. هاوڕێیانی خۆشەویستم هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بووبی ڤیدیۆیەکی خۆش بوو کۆمیدی بوو لە مێژە ڤیدیۆیان نەکردبوو هیوادارم ڤیدیۆکەتان بەدڵ بی تکا دەکەم دگمێ like دابگرن بۆ بینینی بابەتی زیاتر comment بنووسن بۆ نیشاندانی خۆشەویستان و پشتگیریتان بۆ channel subscribe channel بکەن ئەگەر تاوەکو سەرتان کردیە ڤیدیۆی سەرنجڕاکێش و لەسەر دنیای video game تەکنەلۆژیا و هەروەها فیلم و سینەما لە channel ی دووەم بڵاو دەکەمەوە چاوتان ماچ دەکەم تا ڤیدیۆی داهاتوو بەخوای گەورەتان سپێرم خواتان لەگەڵ.